شیرۆکنووس و شاعیر و مامۆستا حوتەزار کەسی فێری خوێندەواری کردووە. نەجمەدینی مەلا، کوڕی مەلا غەفووری، مەلا عەلی، مەلا ئیبراهیمە. لە کاتی دروستکردنی سلێمانی و گەشە سەندنی فەرمانڕەوایی بابانیەکان لە سەرخواستی ئیبراهیم پاشای باپیرە گەورەی لە قەڵاچوالانەوە هاتۆتە سلێمانی، لە مزگەوتێکدا بووەتە مامۆستا، بنەماڵەکەی لە سلێمانی جێگیر بوون. نەجمەدینی مەلا لە ساڵی 1998 لەدایک بووە، سەرەتا لەلای حاجی مستەفای قازی و باوچی دەستی بە خوێندن کردووە. دواتر لە ساڵی 1912دا لەو قوتابخانەیەدا خوێندوێتی کە سەفوەت بەگی تورک لە سلێمانی کردبوویەوە و بە پلەی یەکەم دەرچووە. مامۆستا نەجمەدینی مەلا حەزی لە ژیانی موچەخۆری نەکردووە. ماوەیەک بە بێکاری و ماوەیەکیش بە نوکی پاچ و خاکەناس تەمەنی هەرزەکاری بەسەر بردووە. دواتر لە سلێمانی حوجرەیەکی لە شێوەی خوێندنگەیەکی تایبەتدا کردەوە. لە حوجرەکەیدا کە ناوی نابوو کەشتی نوح، کتێبخانەیەکیشی دامەزراندبوو. کتێب و ڕۆژنامە و بڵاوکراوەکانی ئەو سەردەمەی تێدا دەفرۆشت. لەم قوتابخانەیەدا نزیکەی 7000 کەسی لە نەخوێندەواری ڕزگار کرد و زۆر بەشیانی فێری زمانی فارسی کردووە. یەکێک لەو کەسانی مامۆستا نەجمەدینی مەلا فێری زمانی فارسی کردووە نەوشیروان مستەفایە. جارێک لە سەردانی ماشەڵا شەمسولواعیزین بۆ لای نەوشیروان مستەفا زۆر بە فارسیەکەی سەرسام بوو. لەی پرسیوە لای چێ فێری ئەم فارسیە جوانە بووە. ئەوی وەڵامی داوەتەوە کە مامۆستا نەجمەدینی مەلا فێری کردووە. لە کەشتی نوحدا دەرسی فارسی لای ئەو خوێندووە و ئەو ڕێنووسەشی کە پێی دەنووسێت هەر ئەو فێری کردووە. نەجمەدینی مەلا وەکو زۆربەی ڕۆشنبیران و ئەدیبانی تر بەرلافاوی نەهامەتی ڕۆژگار و کارەساتی جەرک بڕکەوتووە. کاتێک عوسمانەکان هێرشیان کردە سەر کوردستان، برایەکیان بناوی عەبدولمەجید دەستگیر کرد و ڕەوانەی حەلەبیان کرد. باوکیشی هەر بەو داخەوە سەری نایەوە. مامۆستا نەجمەدین حەزی لە مەلایەتی نەکردووە. زۆربەی ژیانی باوانە وچنەوە لە قوتابخانەکەیدا بەسەر بردووە. لەباری ژیانی تایبەتی مامۆستاوە دوو بۆچوون هەن. یەکیشیان دەڵێت هاوسەرگیری نەکردووە. بەڵگەشیانەوەیە کە لە دەستنووسەکانیدا ناوی هیچ خانمێک نەهاتووە. دووەمیان دەڵێت لەگەڵ ئافرەتێکدا بە ناوی فاتمە هاوسەرگیری کردووە و کچێکیان هەبووە. بەڵام کچەکەی جوانە مەرەک بووە و ئەوانیش لە یەکتر جیابوونەتەوە. سەرەتایی کارکردنی لە بواری ڕۆژنامەگەریدا دەگەڕێتەوە بۆ کۆتایی ساڵی 1926. جیوی مکریانی دەڵێت ساڵی 1926 کە لە سووریاوە هاتینە بەغدا و لەوێشەوە چووینە ڕەواندوس، گۆڤاری زاری کرمانجیمان دەرکرد. پێویستیمان بەوە هەبوو کە لە هەموو لایەکەوە خوێندەوار و لاوە دڵسۆزەکانمان بە ناردنی هەڵبەست و شوێنەواری وێژەیی لای خۆیان یارمەتیمان بدەن. لەو لایەنەوە مامۆستا شاکر فەتاح و مامۆستا نەجمەدینی مەلا زۆر یارمەتیان داین کە ئەو توانە و پشووە درێژەمان بە مامۆستا نەجمەدینەوە دەدی لەگەڵیدا ڕێکەوتین کە هەڵبەست و بەسەرهاتی گشت بوێژەکانی سلێمانیمان بۆ کۆب کاتەوە. لە بەرامبەر ئەو پیاوەتیەدا ئێمە ژەرچیەک چاپ بکەین، چەند بەرگێکی پێشکەش بکەین بۆ ئەوەی بیان فرۆشێ و محتاجی خۆی پێرە ناو بەرێت. پاشان لە ڕۆژنامەی ژیندا لە ژێرناوی شاعیرە بەناوبانگەکەمان کورتەی ژیانی شاعیران و بەشێک لە هەڵبەستەکانیانی بڵاو دەکردەوە. گۆشەیەکی بۆ مەتەڵدانا بوو. مەتەڵەکەشی لەسەر شێوازی شعرێک دەنووسیەوە. وەڵامەکانیشیان زانا یان سوارچاک یان شوێنەوارێکی کوردستان بوو. بەر لە ڕۆژنامەی ژین لە ڕۆژی نوێژدا دیوانی کۆڕی زانیاری بڵاو کردوتەوە کە باسی کەڵک و سوودی هەندێک ڕووەک دەکات. تەنانەت هەوڵی داوە دەرمانی کوردەواری لە قەڵبی هۆنراوەدا دابڕێژێت تا بچنە سەرزاری خەڵکی و بیر نەچنەوە. مامۆستا نەجمەدینی مەلا زۆر چاک زانیوێتی دەردی نەخوێندەواری ملەت کۆڵەوار و دوادەخات. لەبەرەوە زۆر بە گەرمی پێشوازی لە قوتابیانی کردو و هەموو ڕۆژێ لە کەشتی نوحدا وانی پێوتون تا قوتابیەکانی لابوایە میوانی قبول نەکردووە. بە دەست و خەتی خۆی دیوان و بەرهەمەکانی گەلێ شاعیری پاراستووە. لەوانە دیوانەکانی حەمدی و مەولەوی و سالم و نالی و کوردی گەلێکە شکۆڵ و دەستنووسی دانسقەشی لە پاش جێماوە.
که ئێستا بوونەتە سەرچاوەی لێکۆڵینەوە زانستیەکان لە بواری ئەدەب و مێژووی کورد. ڕۆژی 23 نیسانی 1962 لە حوجرەکەیدا کۆچی دوایی کرد. خۆی وەسیەتی کردبوو لە چیای ئەزمار بە خاک بسپێردرێت. بەڵام باردۆخی ئەو کاتە ڕێی نەداو لە گردی سەیوان بە خاک سپێردرا. دوای چەند ساڵێک وەسیەتەکەی جێبەجێکرا و دووبارە لە سەرچیای ئەزمار بە خاک سپێردرایەوە.